أعوذ بالله من الشيطان الرجيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. سڵاوی خوای گەورەتان لێبێ بینەرانی عزیز و خۆشەویست. سوپاس و ستایش بۆ خوای گەورە دەرەبڕین کە لە مانگی مەولودی لەدایکبوونی پێغەمبەری پێشەواماندا صلی الله علیه وسلم و لە ڕۆژێکی پیرۆزی وەکو هەینیدا دەمانەوێت باز لە گەورەیی و شکۆمەندی و فەزڵ و پێگەی پێغەمبەری خوا بکەین صلی الله علیه وسلم و سوپاسی خواشەکەین کە گێڕاوینی بە یەکێک لەو بەندانی خۆی بە زمانی لاڵ و بە بیری کۆڵمانەوە باز لە گەورەیی و شکۆمەندی پێغەمبەرەکەی بکەین صلی الله علیه وسلم. بێگومان خوای گەورە لە قورئانی پیرۆزدا بۆ هیچ یەکێک لە دروستکراوەکانی خۆی تەنانەت بۆ هیچ یەکێک لە پێغەمبەر و ئەولیایانی خۆی تەنانەت بۆ ئەم هەموو تەکنۆلۆژیا و داهێنانە زانستیانی کە ئەمڕۆ مرۆڤایەتی شانازی پێوە دەکا منەتی بەسەر بەندەکان و بەسەر دروستکراوەکانیان نەکردووە تاکە شتێکە خوای گەورە بە سوێند تەئکید دەکاتەوە کە منەتی خستۆتە سەر ئیمانداران ناردنی پێغەمبەرێکی بەڕێز بووە لە ڕەگەز و نەفسی خۆیان. ئێمە لە مەڵقەی بەرنامەی بە فەردا قسە دەکەین لەسەرەوەی کە بۆچی خوای گەورە سوێند ئەخوات و تەئکید دەکاتەوە کە منەتێکی گەورەی ناوەتە سەر موسڵمانان بە ناردنی پێغەمبەر صلی الله علیه وسلم. حکمت و هۆکارەکانی ئەم منەتە و چییە و تا چەند ئێمە پێویستە منەتباری خوا بین کەوا بە ئومەتی پێغەمبەری خوای صلی الله علیه وسلم هەژمار کردوین. لەگەڵ میوانەکەم زۆر بەڕێز جەنابی مامۆستا مەلا فەرێدون زانای ئاینی و ئیمام و وتاربێژی مزگەوتی شێرکۆی حاجی حەمەڕەزای چەرمەگا پێکەوە باز لەم گۆشەی پێغەمبەری خواکەین صلی الله علیه وسلم وەکو گەورەترین منەت لەسەر مرۆڤایەتی و ئیمانداران. جەنابی مامۆستا زۆر سوپاس دەکەم. خوای گەورە پاداشتی بەخێر بداتەوە. موفق و سەرکەوتوو بن جەنابیشتان بەخێر بن. خۆشحاڵم. زۆر سوپاس مامۆستایان. پیرۆزبایی ساڵیادی لەدایکبوونی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە جەنابت و کۆی مرۆڤایەتی و موسڵمانانیش بەگشتی دەکەین. مبارەک بێت لە ئێوەی بەڕێزیش لە جەنابت و لە مستافا عەزیزە و لە کەناڵەکەتان و لە هەموو برایان و عەزیز و هەموو میلەتی کوردی موسڵمان و سەرجە موسڵمانانی جیهان. ئینشاءڵڵا ومێدەوارم بێتە مانگی خێر و بەرەکەت و فەڕ و خۆشی بۆ میلەت و وڵات و نیشتمانمان و ساڵێکی کە ئەگەر یادی لەدایکبوونی ئەو عەزیز و خۆشەویستەمان کرد صلی الله علیه وسلم ئینشاءڵڵا هەموو لای لەو پەڕی تەندروستی باش و لەرساغی و میلەتانی موسڵمانی لەو سەری لەو پەڕی عیزەت و سەربەرزی و بەختەوەریا بن ئینشاءڵڵا. اللهم ئامین. جەنابی مامۆستا لە پێشەکەش ئاماژەم پێ کرد بۆچی خوای گەورە تەنها جەلە جەلاله تەنها بۆ هەناردنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم منەت بەسەر ئێمەدا دەکات لە شێکی ساغ پڕ لە نهێنی منداڵ دایک و باوک ئەم هەموو ڕووبار و کەژ و کێ و داهێنانە زانستیانە خوای گەورە منەتی بەسەر مرۆڤایەتیان نەکردووە بەڵام تەنها بۆ خودی پێغەمبەرێک صلی الله علیه وسلم بە تەئکید سوێنە خواکەوە ئێوە منەتباری خوان و خوا منەتی بەسەر ئێوەیان کردووە. بەڵێ سەرەتا حەزەکەم پێشەوەی وەڵامی پرسیارەکەی بەڕێز بمەوە و بڵێم کە قسەکردن دەربارەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم قسەکردنە لە کەسایەت و شخصیەتێکی عەزیم و گەورە کە مستەفای خوایە سبحانه وتعالى و هەڵبژاردەی خوایە سبحانه وتعالى و کەسێکە کە خوا سبحانه وتعالى خۆی تەربیەتی ئەوە دەبەنی ڕەبی فەئەحسەنە تەئدیبی وحی بۆ دابەزاندووە و لەژێر ڕعایەت و چاودێری خوایە بووە و کەسێکە کە خوا لە قورئانی پیرۆزدا چەنەها وەصفی ئەکا و حەمدوی باسی گەورەی ئەم پێغەمبەرە عەزیزەکە و یەکە باسکردنی ئێمە لە کەسایەتێکی وا لە پێغەمبەرێکی وا خۆشەویست خاتەمی ئەنبیا و موڕسەلین و مستەفای خوا من خۆم بە بچووک دەزانم بەڕاستی بەڵام گەورە ئەبین بە باسکردنی ئەو پێغەمبەرە سەرور و عەزیزە. شاعیرێک هەیە 63 دێڕ شیعری بە پێغەمبەر ئەوتوە صلی الله علیه وسلم سیرەت و حیاتی باسەکە بەڵ لە ئەخیری ئاڵێ گەر کوردە ئەگەر بوردە کەر سافە ئەگەر وردە مەقبول تەواو عالەمە مەقبولی تۆ ئەگەر بێ یعنی ئەگەر ئەمەی وتم تۆ لێی ڕازی بی یعنی پێغەمبەر صلی الله علیه وسلم پێی باش بێ ئیتر هەموو عالەم لای مەقبولە. ئەم شتەیش من لە خزمەت جەنابتا لەم بەرنامە مبارەکەی جەنابتا ئەیڵێن ئەگەر ئینشاءڵڵا شتێ بڵێین کە شایستەی قەدر و گەورەی ئەو پێغەمبەرە بێ ئەوە ئینشاءڵڵا ئەو پێی خۆش بێ و خوا پێی ڕازی بێ جێگەی شانازیمانە ئینشاءڵڵا.
بەنسبەت پرسیارەکە کە جەنابەت فەرمووت لە ڕاستیە خوای گەورە سوبحانەهو وەتەعالا مامۆستاگیان لە قورئانی پیرۆزدا فەرموویەتی ولو أن ما في الأرض من شجرة أقلام ئەگەر هەچی دار و درەختی ئەم سەر ئەرزێ ببێتە پێنووس ولو أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمده همو بحرەکانیش ببنە مەرەکەب لە دوای هەموو ئەم بەحرانە حەوت بەحری تریش بێنە حەوت دەریای کەش بێنە سەبعەة أبحر نعمەتی خوا فەزلی خوا بەسەر ئەم عەبدانە بنووسن ما نەفیدەت کەلیمات تەواو نابێت يعني ئێمە غەرقی لە نعمەتی خوا سبحانه وتعالى ومن بكم من نعمة فمن الله بەڵام لەگەر ئەم هەموو نعمەتەی خوا سبحانه وتعالى کە بەسەر ئێمەیە هەیەتی ئەگەر هەموو درەختەکانی دنیا پێنووس بنووسن و بەحرەکان مەرەکەب بن نعمەتەکان تاوا نابێ بە دوانیان منەتەکە بەسەرمانە پێ خوای گەورە سبحانه وتعالى یەکەمینیان بە ئیمان بە نعمەتی ئیمان کە ئێمەی هیدایەت داوە موسڵمانین ڕێگەی چوون بۆ بەهەشتی پیشان نابین و ئەو فەزڵە گەورەی لەگەڵا کردوین کە ئێمەی هیدایەت داوە بیناسین و سەجدەی بۆ بەرین بل الله يمن عليكم أن هداكم للإيمان گەورەترین نعمەتێ بەسەر ئینسانەوە بریتیە لە نعمەتی ئیمان و ئیسلام هەر کەسێ خوا سبحانه وتعالى هیدایەتیە گەورەترین فەزڵی لەگەڵا کردووە يهدي من يشاء دائما بیر لەوە کەینەوە کە جزئێکین لەو مەشیئەتە ئیلاهی کە ئێمە عەبدی بچووک و زەعیفی خۆشی گرتوێتەوە فەزڵێکی پێداوین گەورەیە کە بیناسین و سەجدەی بۆ بین و ڕێگای بەهەشت مانگرت پێ دەبەر و دوور کەوتیمە لە ڕێگای جەهەنەم ئەمە یەکێکە لە هەرە گەورە نعمەتەکان خوا منەتەکا بەسەرمانە پێی دووهەمین نعمەت ئەوەیە کە جەنابەت ئیشارەتە پێ کرد کە خوای گەورە سبحانه وتعالى منەتەکا بەسەرمانە پێی کە ئەویش ئەوەی ئێمە ئومەتی محەممەدی مستەفای صلى الله عليه وسلم لە ئاەتی 164 آل عمران خوای گەورە فەرمێ لقد من الله على المؤمنين خوای گەورە منەتەکا بەسەر ئیماندارانە بەسەر موسڵمانانە بەچی إذ بعث فيهم رسولا من أنفسهم پێغەمبەرێکی لە خۆیان بۆ ناردوون پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یەکێکی ترە لە منەتەکانی خوا بەسەر ئێمەیە جا پێغەمبەر صلی الله علیه وسلم کە خوای گەورە فەرمێ إذ بعث فيهم رسولا من أنفسهم لە خۆیانە بۆی بەشەریەت هەست بکا کە ئەو کەسەی کە ئەڵێ من ڕەسوولی خوام لە خۆیانە بۆ معنای ئەوە هەست بە گەورەی بکەن کە پێغەمبەرێک لەوانە دوایش من ئەنفوسیهیم هەر لە خۆیانە ئینسانە مرۆڤە بۆ ئەوەی بتوانن خیتابی مرۆڤانی لەگەڵا بکەن تێبگەن لێی وەکو مرۆڤە بیناسن لە حاڵ و ئەحواڵی ئەمان حاڵی بێ يتلو عليهم ئاياتی خوایان بەسەر ئاخوێنێ لە ئەوڵا لامی تەوکیدە لەسەر قەد يعني بۆ تەئکیدە لامی تەوکیدە لەسەر قەدیش لە زمانی عەرەبیە لەسەر فعلی ماضی بۆ تەحقیقە لقد بتأكيد وبالتحقيق من الله يعني من منتك هيشتكي تري ناقاتي كأما أمتي محمد مصطفى صلى الله عليه وسلم دعاء فرمي يتلو عليهم يتلو فعل مضارعة بو استمرارية بردوامية يعني رسالة بيامي أم بيغمرة خالدة يعني حتى أتاوكون خور لخور هلاته وهلوه رسالتي أم بيغمرة خوا حفظي أكا أقر روجانك يشبه عالم دجيبه وإنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون يتلو عليهم آياتي نافرمي يتلو لهم آياتي عليهم آياتي يعني دائما أم آياتنا لعلو برزيو بلندين بسر بشريته لبر أو أم بيغمرة أم من تقوري خوايا سبحانه وتعالى بسر إيموا جا حتى من نعمتي قورة تربية سبحانه وتعالى ذاتها مثلا يصير نعمتي إيمان قورة تري نعمتي كاتك خوای گەورە سبحانه وتعالى باسی عەبدەکانیەکە کە لە ترسی ئەو شەو ئەمێنۆنی و عیبادەتەکەن و بۆ بەهەشتەوەمانە فەرمێ ئەگەر منیان بدیایە زیاتر عیبادەتیان بەهەشتیان بدیایە زیاتر خۆیان بۆمانەوە جەهەنەمیان بدیایە زیاتر هەوڵیانەدا خوا لە جەهەنەم بیان پارێزێ لەبەر ئەوە هەتا نیعمەتەکە گەورەتر بێ شکری زۆرتر بۆیە ئەگەر بەردەوامیش ئێمە سەرمان لە سەجدەیە بێ لەبەرەوەی ئێمە هیدایەت داوە تەواوی ناکەین و بەردەوامیش سپاسگوزاری ئەوە بین کە ئێمە ئومەتی محەممەدی مستەفای صلی الله عليه وسلم هێشتا سپاسگوزاری ئەو منەتە گەورە تەواو ناکەین جەنابی مامۆستا حیکمەت چییە فەلسەفەی ئەم منەتە چییە کە بۆ نمونە ئەبوو زەڕی غیفاری کە پرسیار لە پێغەمبەری خوا کە صلی الله عليه وسلم فەرمێ 124,000 پێغەمبەر هاتوون پەیامەکان یەک لە دوایە هاتوون
خی گەورە ئەم هەموو بەخشەی داوە بە مرۆڤایەتی بۆچی لەناو هەمویانە حکمت و فەلسفەی محەممەد صلی الله عليه وسلم کە ببێتە چەقی منەتکردنی خوا بەسەر مرۆڤایەتی و ئومەتەکەشی بکاتە کنتم خەیرە ئومە و حکمت و فەلسفەکەی بۆچی ئەگەڕێتەوە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەبەر ئەوە کە یەکەم خاتمی ئەنبیایە هەموو پێغەمبەران و مرسەلینە و خی گەورە پێغەمبەرایەتی و پلە و پایی پێغەمبەرایەتی وا لێ کردووە بە جوهد و هەوڵ نییە خی گەورە سبحانەهو وتەعالا بە عیلم و زانستی خۆی بە نەسلی وەچەی مرۆڤایەتیان ڕوانوێتی باشترینەکانیان هەڵبژاردووە کردوینی بە پێغەمبەر لەناو هەموو پێغەمبەرانیشا باشترینیان محەممەد صلی الله عليه وسلم صابرترینیان محەممەد صلی الله عليه وسلم پاکترین محەممەد صلی الله عليه وسلم چاکترینیان محەممەد صلی الله عليه وسلم ئەوە تا خۆی ئەفەرمێ خی گەورە قڕیشی هەڵبژاردووە لەناو قڕیشیشا بەنی هاشمی هەڵبژاردووە وەختارانی من بەنی هاشم منیشی هەڵبژاردووە لەناو بەنی هاشمە بۆیە کە ئەو فەزل و گەورەی خی گەورە سبحانەهو وتەعالا داوێتی بە محەممەدی مستەفا صلی الله عليه وسلم نەیداوە بە هەموو هیچ پێغەمبەرێکی تر ئەو سەییدی ئەنبیا و مرسەلینە گەوری هەموو پێغەمبەرانە خی گەورە سبحانەهو وتەعالا کۆمەڵێشتی تایبەتی داوە بە پێغەمبەر صلی الله عليه وسلم کە بە هیچ پێغەمبەرانی تری نەداوە و هەندێشتی داوە بە ئەمەی سێم بەجانی هەمووی باسکەین داوە بە ئومەتەکەی کە بۆ ئومەتانی تر نییە مثلا مەقامی مەحمودی داوە پێغەمبەر صلی الله عليه وسلم وسیلە و فەضیلەی داوەتی یەکەمین شافعی ڕۆژی قیامەت ئەوە یەکەمین کەسێ بچێتە باش لە پێش هەموو کەسێ ئەوە ئومەتەکەی لە پێش هەموو ئومەتێکە ئەچنە بەهەشت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ڕەحمەتەن للعالەمین بووە لەبەر ئەوە پەیام و بەرنامەکەشی خالید و هەتایە و کۆتا بەرنامە و پەیامی پێغەمبەرانە عليهم الصلاة والسلام و هەر هەموو ڕیسالەت و پەیامی پێغەمبەرانی تەواو کردووە و لە ڕیسالەت و پەیامی محەممەدی مستەفا صلی الله عليه وسلم بەرجەستە بۆ هەرهەمەی وەکوە فەرمووە مهەیمینەن عەلەیه یعنی هەموو پەیامی پێغەمبەرانی جەمع کردووە ئەوەیشی نەبوو بێ هێناوێتی و ئەوەشی مەکاریمی ئەخلاق بوو بێ هەمووی تەواو کردووە و بەرنامەیەکی خالید و معجزە هەتا ڕۆژی دوایی بمێنێتەوە پەیامی پێغەمبەر صلی الله عليه وسلم لەبەرەوە پێغەمبەرەکەشمان گەورەترین پێغەمبەرە سەلامی خوای لەسەر بێ صلی الله عليه وسلم جناب مامۆستا بۆچی لە سەردەمی زێڕینی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و ئێستاشی لەگەڵا بێ بەشێکی کەم لە مرۆڤەکان قەدری ئەم منەت و گەورەی و فەزڵە زانن کە خوای گەورە وەکو مەشخەڵ هەڵگر و چرا هەڵگر و وەکوڵێ ڕێ ڕۆشنکردنەوەی دنیا بەرەو قیامەت خوای گەورە ئەم منەتەی ناردووە بۆچی لە سەردەمی خۆشیە و لە ئێستاشدا خەڵکێکی کەم ئەنی ئەم فەزل و بایەخ و گرنگەی پێغەمبەری خوای صلی الله عليه وسلم هەست پێ کردووە خۆی خوای گەورە سبحانەهو وتەعالا مرۆڤی وا دروست کردووە طبیعەتی بەشەر وایە خلقەتی وایە خوای گەورە وای دروست کردووە خۆی تەفسیری لێکا فەرمێ إن الإنسان خلق هلوعا لآياتي ترى فرمي خلق الإنسان من عجل لآياتي ترى خواهي قرب كباسي إنسان كان فرمي كلا بل تحبون العاجلة وتذرون الآخرة طبيعتي بشروايا حزي لشتنزيكو أو يكلا بردسي آياتي حاليا كم تر حساب بو مستقبل داهاتو قيامتك إلا إنسان جيرا كان نبن أو إنسان نبن بتمعنه وشيارێکی گەورە و سەیری پەیامە ئاسمانیەکانەکەن و لەگەڵ ئەویشا مەشیئەت و لوتفی خۆیان لەگەڵایە سبحانەهو وتەعالا کە لەگەڵ ئەم پێغەمبەرە عەلەیهی السەڵات وەسەلام دۆستایەتی بکەن بۆیە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم خۆی زۆر مانو کردووە خۆی زۆر زەحمەت داوە عەزیەتی زۆری خواردووە لە پێناوی ئەم دینە تا ئاستێکی وا ئەوەندە ناڕەحەتە بوو ئەوەندە خەفەتی ئەخوارد ئەیویست ئەم خەڵقە ئیمان بێنن نەچن بۆ جەهەنەم وبزي بيعاتوته لعلك باقع نفسك لا يكون مؤمنين تو أنا خودنا راحتك كزور خليك خوتك كشي كاتك أبيني أو أنا بجهنم مثلا إيمان ناين بوي خواي جور سبحانه وتعالى بيغمري صلى الله عليه وسلم حاليك اللوي كأمر فايت طبيعتي ويا حتى يخو ماني وكي ولكن أكثر الناس لا يؤمنون وما أكثر الناس ولو حرصت بمؤمنين يعني كان توخونا راحته مانوكي إلا زورك لخلقي هر إيمان ناهنن بويكا تو بس شيل لسرا بس تبليغ لسرا إن عليك إلا البلاغ تو بس تبليغ لسرا بويكا هر مروف الشيرة كان ما مستع
بەڕاستی بەم خەڵاتە گەورەی خوا کە پێغەمبەر صلی الله عليه وسلم بەهرەمەندە من ئەخر خۆ ئێستا من و تۆ شانازی ئەەکەین کە ناوی پێغەمبەر ئەبین خۆمان بە گەورە ئەزانی سەڵەواتی لەسەرین بەڵام هەر لە پەنایە مامی خۆی هەبووە خزمی خۆی هەبووە کەسی نزیکی لە پەنایە بوو یعنی بەم پێغەمبەرە گەورە نەبوون بەم پێغەمبەرە ناوازەیە وەکو ئەڵێ گەورە نەبوون لەو ئیسیفادیان لەو ڕەحمەتە ئیلاهیە نەکرد پێغەمبەری خوا صلی الله عليه وسلم مامۆستا ڕەحمەتێتی و گەورەیەتیەکەی لە زۆر شتایە بەڵام یەکەم ئەم پێغەمبەرە ئەوەندە دڵسۆزی ئێمەیە بۆ هیچ کەس نەگریا نانی نەبووە بخوا تەبیعی بووە ئەزیەتیان ناوە تەبیعی بووە بەردبارانە کورە فەرمی ئین لەم یەکن بیک عەلەیهی غەضەب فەلا ئوبالی بەڵام بۆ ئومەتەکەی گریاوە ڕۆژێ دیار نەبوو کە چون سەیرەکەن ئەگری لە شوێنەکە وتیان یا ڕەسوول الله بۆچی ئەگریت وتی وەڵا بۆ ئومەتەکەم جبرەئیلی ئەمین ها بۆ خزمەتی وتی یا ڕەسوول الله ئین السەلام یقریئوکە السەلام خوای گەورە سوبحانەهو وتەعالا سەلامت لێکە و پێش ئەڵێ خۆشەویستەکەم بۆ ئەگری یعنی مامۆستا سەیری کەی خوای گەورە سوبحانەهو وتەعالا چەند خیتابی بە لوتف و مێرەبانی و نەرمونیانی لەگەڵ پێغەمبەرە هەیە خۆشەویستەکەم بۆ ئەگری پێ فەرمێ بۆ ئیزنی منافقەکانتدا خوا عەفووکە لما أذنت لهم فەرمێ لعمرك سوێن بەگیانە إنهم لفي سكرتهم يعمهون قد نعلم أنه يضيق صدرك بما يقولون يعني ئێمە زانین چنێ ناڕەحەتە بی بەو شتانی پێت ئەڵێن أنه يضيق صدرك بما يقولون فاصدع بما تؤمر وأعرض عن المشركين جاء پێغەمبەر صلى الله عليه وسلم خوای گەورە جبرەئیلی نار بۆ لای بۆچی ئەگریت وەڵا بۆ حاڵی ئومەتەکەم بۆ هیچ نەگریاوە جگە لە ئومەتەکەی خوای گەورە جبرەئیلی ناردەوە جارێکی تر بۆ لای فەرمووی بە خۆشەویستم بڵێ ئینا سنرضیکە فی ئومەتیک وەلا نەسوءک ئێمە ڕازی دەکەین دەربارەی ئومەتەکەت و بەدڵی تۆ ئەکەین وەلەسەوفە یوعطیکە ڕەبوکە فتەرضا ئەم پێغەمبەرە ئەمە دڵسۆزی بووە وەختێک کە سەرەتای دەعوە و بانگەوازە زۆر عەسیە تێدەن ئەو کاتە بووە کە مەجموعەیە لە نەفەمەکانی قوڕەیش سەرخوڕی حوشترێک ئەدەن بەسەریا فاتیمەی کچیەت پاکی ئەکاتەوە پیسایەکانیان لەلابە ئەفەرمێ وا ئەبەتا وا کەڕبەتا ئەی هاوار باوکە گیانەوە بۆ ئەو لێکن ئەویژە فەرمێ ئەی فاتیمە لەمەولا باوکە خۆشی نابینێ هەر لێرە بچۆ بۆ ئەخیری حیاتی ژیانی پێغەمبەر پاش چەند ساڵێک لەوبەر کاتێک کە وەفاتەکە لە شاری مەدینە ڕێک فاتیمە ئێتەوە بەردەمیەڵێەوە ئەبە تاواکەم بەڵام چییە فەرمێ دوایەوە ئەفەرمێ لا کەڕبڕ یەومە عەلا ئەبیکی ئیتر لەمەولا باوکن ناخۆشی نابینێ لەبەرەوە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دڵسۆزی ئەم ئومەتە بووە هەرچیەک فەرمێ لە قورئانە کە پێغەمبەر صلی الله عليه وسلم ڕەئوف ڕەحیمە بەرامبەر بە ئێوە ئەگەر شتێکی ناڕەحەت تووشی ئێوە ببێ ئەو ناڕەحەتە بێ حەریصن ببوونە ڕەئوف ڕەحیم کاتێک کە سوورە لەسەر ئیمانێنانتان کاتێک کە ناڕەحەت تێک تووش ئێوە بێ ئەو خفتمانە بێ وەکە هەموو جارە فەرمێتی ئومەتی بچۆ بۆ قیامەت وەختێک کە عالم لە مەیدانی مەحشەرە هەمووی حەدیثی صحیحمانەیە کە چەنەها ناڕەحەتن و لە قورئانی شەخوا فەرمێتی في يوم كان مقداره 50,000 سنة 50,000 ساڵە لەو کاتە هەموو پێغەمبەران سەلامی خۆیان لەسەر بێ کاتێ داوایان لێ یەکەن شەفاعەت بکەن یەک کەسیان ناچێ ئەمە ئینێرێ بۆ لاوە حتا ئەنێرن بۆ لا محەممەدی مستەفا صلی الله عليه وسلم ئەم پێغەمبەرە ئازیزەش چێتە بەردەم عەرشی خوا سەجدە ئەباب و خوا سەرقاتە سەجدە يعني ئەپارڕێتەوە يفتح الله عليه من محامده وحسن الثناء عليه دوای ئەم هەنە سپاس و ستایشی خوا ئەکا خوا فەرمیا محەممەدی ڕفع ڕاستەکەی سەر تۆ ئەڵتە شفاعت و شەفاع فەرمی محەممەد سەرە بەرزۆکە شەفاعت کە چیڵی با بدەبێ یەکەمین شتێک کە دەستی بەرزەکاتەوە ئەڵێ اللهم ئومەتی خوایە ئومەتەکەم ئەمە دڵسۆزی پێغەمبەرە صلی الله عليه وسلم بۆ ئومەتەکەی بۆیە ئەم منەتە گەورە یعنی بەڕاستی هەموو کەسێک قەدری نازانێ ئەم پێغەمبەرە صلی الله عليه وسلم خوای گەورە پێی فەرموون هەموو پێغەمبەرێکی ناربێ فەرمێتی دوعایەکی قبوڵ بوو هەیە تایبەت هەر کاتێ ناڕەحەت بووی ئەم پێغەمبەر بەرباران کرا دەربەدەر کرا سەحابەی کوژرا خۆی ناڕەحەت بوو نانی نەبووی بخوا عەزیەتی کێشادا هەموو شتێکیان دەربارەی کرد دوعاکەی نەکرد وتیان بۆچی ئەی پێغەمبەری خوا فەرمی ئیدەخەرت دەعوەتی شەفاعەتەن لئومەتی
يعني ئەمە دڵسۆزی ئەم پێغەمبەرەیە صلی الله عليه وسلم بۆ ئێمە. جنای مامۆستا مەحوی شاعیر لە قەسیدەی بەحری نورە کە هەمووی پەسن و پیاڵدانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بۆ بەرقاپی و پەیامەکەی پێغەمبەری خوا فەرمێ صلی الله عليه وسلم کەسێک جێ هەڵتروشکانێکی لەو بەرقاپیە دەستکەوت بە عاری دێ بڵێن ئەو جێگە وەک تەختی سولەیمانە. خۆ بینینەوەی ئێمە لەم سەردەما کە 1442 ساڵ لە پێغەمبەریان صلی الله عليه وسلم دوورکەوتوینەتەوە تا چەند تاجی شکۆمەندی و براوەیی و سەرکەوتنە ئەگەرچی دنیا بە ئاراستەی ئێمە و بە بەرژەوەندی ئێمە و بۆمونە هەبوونی و دەوڵەمەندی و لەشساغی و ئەم شتانە بە کەیفی ئێمە بەڵام هەر بەوەندەی کە ئێمە شوێنکەوتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم چ دەستکەوت و چ گەورەی و چ شکۆمەندیەکمان دەزەکەوێت. ڕاستە ئەگەر ئێمە وەکو ئیماندار وەکو موسڵمانان لە دنیا و دەستکەوتەکانی دنیا و ئەوانەش ناڕەحەت بین و وەکو پێویست نەبێ و بەشمان نەبێ لە دنیا ناڕەحەت نابین لەبەر ئەوەی ئێمە گەورەترین شتمان هەیە کە یەکێکیان ئیمانە ئەویان محەممەدی مستەفای صلی الله عليه وسلم. ئەو پێغەمبەرە عەزیز و سەروەرە کاتێک کە موسڵمان اعتزازەکە بە دینی و ئەزانێ پێغەمبەرێکی وا عەزیز و سەروەر لە پێشیەوەیەتی و خۆشەویستێکی وا شافعیەتی و دڵسۆزێکی وا پێغەمبەری ئەوە بەڕاستی هەموو شتەکانی تری لا ئاسانە بێ. سەحابەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نانیان نەبووە بیخۆن، ڕێوایەتمانەیە هەیە بووە جلەکەی شتووە مەجال نەبووە لەبەریکا بێت بۆ نوێژ و جەماعەت، هەیان بووە دڕکی داوە لە جلەکەی بۆ ئەوەی شوێنێکی دەرنەکەوێت لە کاتی نوێژە، بەڵام هەر کاتێ ناوچەوانی پێغەمبەریانە بینی ئیسراحەتیانە کرد. ڕۆژەیەکێ لە سەحابەکانی دیار نەبوو کە ناوی سەوبانە هەواڵی پرسی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وتیان وڵا کەم دەرەکەوێت کە بینی ڕەنگی زەرد ببوو. وتی ئەی سەوبان بۆ حاڵت وایە چییە کوڕم نەخۆشی چیت بەسەر هاتووە؟ وتینە وەڵڵا یا ڕەسوڵ لەو پەڕی سیحەت و تەندروستیان وەزعم باشە. ئەی بۆ ئاوای؟ وەڵڵا یا ڕەسوڵ بینم کردوەتەوە کە تۆ پێغەمبەری خوای مەقامێکی تایبەتی و پلەیەکی بەرزت هەیە، منیش ئەمەم کە هەم لە دنیاە ئەگەر ڕۆژێک نەیەم تۆ نەبینم وەزانم ماڵم کاول بووە ئیسراحەتم لێ هەڵەگیرێ، بینم کردوتۆ لە قیامەتە من لەکوێ و تۆ لەکوێ و ئەمانە نەیهێش خوای گەورە پێغەمبەر صلی الله عليه وسلم جواب باتەوە ئاەتی نارد ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. گەورەترین نیعمەتدارەکانی سەر ئەرزکێن ئەم تاقمانن پێغەمبەرانن الذين أنعم الله عليهم. من و تۆ هەموو کاتێ نوێژەکەین ئەڵێن خوای بمان خەریزی ئەوانەی أنعمت عليهم. كان أوان أنعم الله عليهم النبيين الصديقين الشهداء الصالحين وحسن هل كالنزيك وانا به وحسن أولئك رفيقا. خواهي قورب فێری کرد حاڵی کرد کە ئەو لە خزمەت پێغەمبەرە بۆیە دەستی دا بە شانیە فەرمووی يحشر المرء مع من أحب کێست خۆشویست لەگەڵ ئەو پێغەمبەرایە. من ئەم جارێ دڵخۆشی خۆم بەواکەم کە ئاڵێم جارێکیان کابرایە لە تابعین ئەبی قەتادەی بینی چاوی ماچ کرد وتی ماشاءالله لەو دوو چاوی کە پێغەمبەری دیوە صلی الله عليه وسلم. من ئەم جارێ ئەڵێم ئێمە ئەگەر نەکرا یعنی لە خزمەت پێغەمبەر بین صلی الله عليه وسلم و شادمان بین ببینینی ئەو پێغەمبەرەی کە لە مانگ جوانترە، بەڵام بژدەیەکی زۆر گەورەی داوینێ هەموو جارێ دڵمان پێی خۆشە. فەرمووی خۆزگا براکانم ببینە. وتیانە ڕسوای ئێمە برای تۆنی فەرمی ئێوە ئەسحابی منن، براکانم ئەو کەسانن کە لە دوای من دێن کە ئەم دینە ئەبینن و ئەم دینە جێبەجێ ئەکەن و لەسەر سونەتی ئەماڕۆن وأنا فرطهم على الحوض. أوانا لكوثر انتظاري أنا كم وأنا فرطهم على الحوض لسر حوزي كوثر انتظاري أنا كم تعدينا يعني ما فرصتي بينيني خوشويستي وبيغمر صلى الله عليه وسلم بخزمة جيشتني لبردمانة أوي لحظي كوثر انتظاري وإيما شاكاك إيما يوكو برا وكو أمتي خوي حساب كدو يعني إيما شادو ما نبيني ببينيني بيغمر أجر فرصت ما نبولي لخزمة أوابين بلام لخزمة بيامك إن شاء الله لكوثر لخزمتي بيغمر صلى الله عليه وسلم بويكا حتى وصف سناي بيغمر بكين صلى الله عليه وسلم سيدنا باسي ما مسا محويد كر همو شاعراني كوصي بيغمر يعني كوصي مثلا أو كفرمي سمت حيك بكم لا يقبته يا خير خلق الله مني بخيرنا لا يقتو جبريل الثناء أخوانا همو أواني وصفي بيغمر يعني كله إسي أو جنجاني جاري ويا سرود الله بيغمر من جاري ويا تمنا وتشوي المعتكم
چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر تەئیدی ئەو کەسانی کردووە زۆریشی خۆشوی چونکە پێغەمبەریان نەخڵداوە هەر لە حاڵی حیاتی خۆیان تشجيعي حساني كروا كوصفي بيغمري صلى الله عليه وسلم مثلا حسان بيغمر فرمي وأحسن منك لم تر قط عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك خلقت كما تشاء شاوي من جواني وكتوي نبيني دايق مناڵێکی وەکو تۆ جوان و نازداری نەهێناوەتە سەر وا دروست کراوی هیچ عیبێک نییە وەکو وایە بۆ خۆت خەریتەی خۆتی کێشاوی بۆ خۆت داواڵی خۆتی کردوێ هەموو ئەمانە مامۆستا کە وەصفی پێغەمبەرەکەن کە بە پێغەمبەرە هەڵادەن حتا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گوێی لە 52 بەیت شیعری کەعبی کوڕی ئیبن ئەبی سەلمە گرتووە کە لە ئەوەڵیا هەتا 26 شیعری غەزەلە بسعادة عليها حتى قصيدة أو قصيدة بانت سعاد فقلب اليوم متبول متيم إثرها لم يد مقبول يتخوارو دعاية تتصر وصف في غمة صلى الله عليه وسلم كاتي أمبيا وحكم كشتني هبوا حكم كشتني هو كدامي بيز وقصي زربة في غمة صلى الله عليه وسلم كعبي بن زهير ابن أبي سلمة هاتون تكايبو بكن كاتك زانويتي أوا دسي في غمة صلى الله عليه وسلم شيم دياكي أم بنجاود بيت الشعر بس في غمار ربطوا ولقد أنبئت بأن رسول الله أوعدني والعفو عند رسول الله مأمول يعني في غمار وعد يا وبالي من بكل شغلام عفو الله في غمار خاصة هم كسيك جري أمل وأواتيتك في غمار إن الرسول نور يستضاء به مهند من سيف الله مسلول حتى قوي لما قلت هلا دعاء أم معجب وعباكيا وبس شانيا وعبايا استماعه أما أو بلهم أواني وصفي بيغمر يعني كل صلى الله عليه وسلم باسي قوري بيغمر يعني كل حتى بشعر كان يعني بيغمر يخون صلى الله عليه وسلم زور خوشي بيستون وزور خوشي شيئون شاعر كل كان كاتي محوي وصفي بيغمر كان صلى الله عليه وسلم دعائي بوي تواو نابي وبيغمر يتخوي هل لم نوعا إمامي عتبي عليه من درقواني قوري بيغمر يخون صلى الله عليه وسلم أعرابية كم بيني هاد وقزمتي بيغمر صلى الله عليه وسلم واستعلى بردم قوري بيغمر صلى الله عليه وسلم تسي أبو أكر دوتي يا من دفنت في القاع أعظمه فطاب من طيبهن القاع والأكم روحي فداء لقبر أنت ساكنه ففيه العفاف وفيه الجود والكرم ففيه العفاف وفيه الجود والكرم أنت الحبيب الذي ترجع شفاعته على الصراط إذا ما زلت القدم ألا أي أو كسيكوا خير من باشتين كسي دفنت في القاع عظم كلا شيء مباركي لم قلو لم خولو لم أرزا شاراوته فطاب من طيبهن القاع والأكم همو أم أرزا همو أم زوية أم خولو تبوت وزا محطرو بون خوش بون ببوني جسمي مباركيتو روحي فداء لقبر أنت ساكنه روح بقربان أو وريك تويتي عدن جراوي ففيه العفاف وفيه الجود والكرم عفاف جود كرم مباركي أخلاق هموش تقلب يا كتويتي أيوة بيغمري إخوة تو أو حبيبو خوش بيستي كبتمان شفاعتين لسد بدي صلاة كاتك بيا كانت رازي إمامي عتبي على أعرابي كرو ابن عام كرو خوم بكوت على بيغمر أتخوم وتي أي عتبي بربو أعرابي بالله رفيقي من لباش صلواتيش هربشك للتمجيد بيغمر صلى الله عليه وسلم كأفرمي نزيكترين كستان لمنه رفيقي من لباشت أكثركم عليه صلاة أو أنا تان كزور صلوات لسر من أذن لبروا يعني هيج كسيق ناقعتا أو إيك حقي بيغمر بعد وصفه لباسي لقوري بيغمر أساسا أماني دركيان كرو بويا كمالي جتويتي سمت حيك بكم لائق بتو كمدحيتو آية القرآن جوانە جەنابی مامۆستا ئەرکی ئێمە وەکو موسڵمان بەرامبەر بەم منەتە خواییە یان بۆ منە ئەرک و وەزیفەمان بەرامبەر بە گەورەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئایا تەنها لە سەڵاوات دانێک و بۆ منە مەولود گێڕانێکە خۆی ئەبینێتەوە یان ئەرکی ڕاستەقینەی ئێمە بۆ ئەوەی هیچ نەبێ بەشێ لە گەورەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕەنگ پێ بدەینەوە لە ژیانی خۆماندا چییە؟ خوای گەورە لە قورئانی پیرۆزە ئەرکی ئێمەی بەرامبەر بم پێغەمبەر گەورەیە بە چوارشە دیاری کردووە خواهي قول سبحانه وتعالى لآية 157 الأعراف فرمي فالذين آمنوا به أما يك لهم وعزروه أمدوا
أفرمي سيم ونصروه چوارهم واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. ئێمە ئەزانین کە فەلاح کە ڕزگار بوون و قوتار بوون و چوونە بەهەشت و بەدەستهێنانی ڕەزامەندی خوا لە دای محەممەدی مستەفاوە نەبێ نییە. ئەم پێغەمبەرە ئەم منەتە گەورە خوایە بەسەر ئێمەوە واجبی ئومەتەکەی چوار شتە بەرامبەر بەم پێغەمبەر و بەم منەتە خوایە. یەکەم ئیمان هێنان بەم پێغەمبەرە صلی الله عليه وسلم. ئیمان بە معنای چی مامۆستا؟ ئەو ئیمانەی کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وەکو پێغەمبەر و سەرکردە و پێشەوا قبوڵمان بێ کە ئیمانمان پێهێنا و ئەم پەیامەمان قبول کرد کەوا بە هیچ شێوەیە شک و گومان ڕوو نەکاتە ئیمانەکەمان وەکو شاخ وابین و نەترازین. ثم لم يرتابوا. ئەم ئیمانە بەم ئاستا وەکو ئەبوو بەکری سەدیق. ئەبوو بەکری سەدیق پێیان و دوتیان کاتێ لە میعراج هاتەوە پێغەمبەر صلی الله عليه وسلم مەجموعەیەک لەو سەرکردانی ئەو کاتی قوڕیش وتیان ئەمە فرسەتێکی زۆر باشە، ئێستێ ئەیتر ئەبوو بەکر لە محەممەدەکەین چونکە معقول نییە کەسێک ئێستێ ئەم شەو ڕۆژ بێتە لە مەکەوە چوو بێتە بەیت المەقدیس کە ئێمە دوو دانە مانگمان پێ ئەچێ نەضریب ئەکباد الئیبل، ئەنجا دوایی لێ چوو بێتە ئاسمانەکان هەموو بەهەشت و جەهەنەم گەڕابێ هات بێتە خوارەوە لەم شەوە، ئەمە عەقڵ قبوڵی ناکە. لەبەرەوە چوون بۆ لای ئەبا بەکر وتیان ئەی ئەبا بەکر ئەزانی ڕەفیقەکە چی ئەڵێ محەممەد؟ جا ئەبوو بەکر پێغەمبەری زۆر خۆشویستووە. یەکەمین کەسێک کە ئەبوو بەکر پێغەمبەری خۆشویست پێ ئەبوو بەکرەوە پێغەمبەری صلی الله عليه وسلم فەرموویەتی لە کاتی وەفاتیە چۆتە سەر مینبەر فەرموویەتی ئەگەر هەر کەسێک چاکەی لەگەڵ من کردبێت و قات ماوەتە بەس نەمتوانێت چاکەی ئەبوو بەکر بمەوە. ئەبوو بەکر سیدیق ئەڵێ شەریبەهو وەرتەوەیت ئەنە، ئەڵێ پێغەمبەر ئاوی خوا من تینوەتی مەشکە. ئەوەنە یعنی جانیبی ڕۆحی و خۆشەویستیان بە یەکەوە هین بوو. پێیان وتیان ئەم کەسێک کە تۆ بڕوات پێیەتی وە محەممەدە و پشگیری لە یەکەی شتێکی سەیر ئەڵێگە بۆ باسکەن قەت قبوڵی ناکەشتیوە. ئەڵێ وتی چی ئەڵێ؟ ئەڵێ من ئەم شەو ڕۆشتوم لێرەوە تاوەکو نە بەیت المەقدیس لێرەشە چوومەتە ئاسمانەکان و هاتوومە تۆ زۆر شتی سەیر ئەڵێ تۆ بڕواکەشتیوە؟ وتی ئەمەتان لە خۆی بیست؟ وتیان بەڵێ. وتیان هەر ئەمە محەممەد خۆی وتی؟ وتی دە لەوەش زیاتر مادەمە وتوێتی ڕاستەکە. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. جاء إيمان ببيغمبر صلى الله عليه وسلم بمعنى فالذين آمنوا به هكذا أم شوارشتي كر معناه أو راستك على البيغمبر صلى الله عليه وسلم وأما مولودي كر وأما راستك خوش في بيغمبر ومولودي حقيقي أما وفلاحي حقيقي أما كم يعني إيمان هنا ببيغمبر إيمان معناه تحكيمي شرعي تحكيمي شرعي بيغمبر صلى الله عليه وسلم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم. يعني حتى أويتو أيلي تحكيمي توبكا برازي بن بقراري توجلي ثم لا يجد في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. يعني أول شيء كتو قرار الداب تواو بدلش تسليمي بن أوي تو قراري بدلش تسليمي بن. أما معناي شيء معناي أويا كإيمان ببيغمر أما معناه كيتي نك خوازمي جولك كانك أوي بدل يعمل جبجانك وشي بدل يعمل يؤمنوا بعض الكتاب ويكفرون بعض. إما إيمان دار معناي پێغەمبەر صلی الله حەدیثێکی فەرموویەتی هەر کەسێک ئێوارە و بەیانە بڵێ ڕازیم بەخوایەتی خوا و پێغەمبەرەتی محەممەد و بە ئیسلام دینم بێ ئەوە لەزەتی ئیمانی چەشتۆ خوش لێی خۆشە بێ. ڕازی بوون بە پێغەمبەر صلی الله عليه وسلم یعنی ڕازی بوون بە هەرچی ئەو پەیامە ئەو هێناوێتی. ئەو کەسەی کەوا بەعزێ لە دینی بێ و بەعزەکەی تری ئیهمالکە هەنێکی پێ خۆش بێ بەعزێکی تریشی پێ ناخۆش بخوا ئەوەشی لێوە ناگرێ. كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم. لەبەرەوە یەکەمین ئەرکی موسڵمانان بەرامبەر بە پێغەمبەرەکەیان ئەم ئیمانە ڕاستیخەیە بۆی کە ئەم پێغەمبەری خوایە و پەیام و ڕیسالەتی هێناوە بۆ ئەوەی خەڵقی لە نەکبەتی و بەدبەختی ڕزگارکە. کاتێک کە جعفەری کوڕە ئەبی طالب لای نەجاشی باسی پێغەمبەرەکە ئەڵێ ئێوە کێن و چین و بۆ هاتوونەتە وڵاتی مەڵێ یا ئەی مەلیکی كنا قوم جاهلية نعبد الأصنام ونأكل الميتة ونسيء الجوار ويأكل القوي منا الضعيفة. خوا پێغەمبەرێکی بۆ ناردین فێری کردین چۆن مامەڵە لەگەڵ یەکەین زوڵم لە یەکترینەکەین ناحەقی نەکەین بە سۆزی بەرامبەرێکی هاوکاری فەقیر و هەژارەکانمان بکەین ڕێزە میوانگری لەگە دراوسێ باشبینی شوێنمان کەوتن قەومەکەشمان لەسەر معزیەتمانەکەن. لەبەر ئەوە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم یەکەمین ئەرکمان بەرامبەر بەم پێغەمبەرە ئەم ئیمانە راسخية ببيغمراتی أم بيغمر تحكيم شرعي دو فالذين آمنوا به وعزروا دو همين يعني أركي ما مستا بريتيا لا بجور الراجرتني بيغمر صلى الله عليه وسلم
بە گەورە ڕاگرتنی پێغەمبەر صلی الله علیه و سلم ئەرکی ئومەتەکەیتی چونکە پێغەمبەر خوا گەورەی کرد و ڕەفەعنا لەکە ذیکرەک ئەبێ پێغەمبەر لا ئێمەش گەورە بێ. معنای گەورەی پێغەمبەر صلی الله علیه و سلم چییە؟ نابێ ئەو قسەیەکی کە تۆش بڵێ ڕەئی من وایە. ئەها پێغەمبەر صلی الله علیه و سلم مەجموعەیە خەڵک یەن لە ئاخر زەمانە دانیشن لەسەر پشتێک پاڵەیاتەوە ئەلا عەریکەتیهی قسەی منیە ئەڵێ کتاب الله بیننا وبینکم. يعني أما اتباع لسنة پیغمبر صلى الله عليه وسلم بقول زانيني پیغمبر صلى الله عليه وسلم لا تقدم بين يدي الله ورسوله. بقول زانيني پیغمبر روجي كان أبو بكر وعمر خدمتي پیغمبر بندو قول بياوي دنيا دوي پیغمبر. لسر مسألة وفدك توزق سيان كده أو تباوا بأم تباوا لا بردمي پیغمبر صلى الله عليه وسلم دنيا برس كده. خواهي قول جبرائيل أمين نادو فرمي لا ترفعوا يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي دنتا بسدمي بيغمر برزنا كانوا ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض وقو قسالك ليك كان أودن برزنا كانوا بيغمر بتايبد به نابي وكو توقسالك ليك كتاكي وقسالك رواكي كجهر بعض أجر وابكن أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. يعني أما بدو قوري بي أي أمثال أرزاف المكا أبو بكر وعمر تحبط أعمالكم يعني كردة وكانت عنها ميها لو شيتهم كاتيك كشتيك بكن وكو أدب باش نبي برامر بيغمر صلى الله عليه وسلم بويا لدوايا وهركزة شو مالي بيغمر بني نوغ لدرقا كان يعني كابرايا كابو قوي قرام بو ناهبو مزقو خبري بو نالوتي بو ديامتي والله أترسم عمل كان مهمي هالوشيته وبطال بيته شو كان من قيوم قرانا تنقصها كم بصد بيغمر صلى الله عليه وسلم أنت أما يعني بقول الراقتني بيغمر صلى الله عليه وسلم واتكاتي ناوي بيغمر صلى الله عليه وسلم بيستد وانا زاني ناوي كي تلبيستوا عادي به يكسر الله صلى الله عليه وسلم اخر سير كان من وازم لقران اما وزور زور يعني وصفي بيغمر لمنتهاي قوري عزتك اخوابي چونك هندي شد هيا كاتي اخوا انجامي ادا بلام چند كسي كتريشي اخاته بنا يعني قوريانك بونمونا لنصرتي بيغمر صلى الله عليه وسلم فرمي فإن الله هو مولاه خوي جبريل والملائكة وصالح المؤمنين ها أو إيمان راني بشجري له بيغمر كان خاطر ريزي خوي وملائكة وجبريل لصلوات شاوايا أو الصلوات لصل بيغمر صلى الله عليه وسلم جت ريزي أوان شو كإيش خوا وملائكة إن الله خوا خوي وملائكته ملائكة كاني فرشتة كاني يصلون على النبي يا أيها الذين آمنوا وجوابكم صلوا عليه وسلموا تسليما صلى بيغمر بن صلى الله عليه وسلم بويا كان معناي بقول زانين وبقول الراكني بيغمر ويا كنا أو بيزك صلواتي اللي بدي هركسي صلواتي باخو درجة صلوات لو ودعتها من صلى علي صلى الله عليه بها 10 درجة صلوات على بيغمر صلى الله عليه وسلم كوابو معناي دوهمين يعني أركي دوهمي إما برامر بيغمر بقول زانينيتي بقول زانيني يعني أو شيء ويك عرزم كرت سيامين أنا فرمي ونصروه واتبشجيري لم بيغمر بكن خو معنى دين داري مولونا مخوينا وآهنجران ليادي لدايقوني بيغمر صلى الله عليه وسلم بدو صلوات ودو ذكر ودو نقول خو لما رازينا لحياة مولونا ممك لحياة نقول ما بخشره وبلام الخدمة كاري ديني بيغمر وقل نصرته بشجيري لدينا كيبك تولى خدمتي بيغمر صلى الله عليه وسلم يعني بشجيري لم بيغمر نصرتي أم دينا أركي هم لا يكمانا يسي والله لبيش كارو كسابتي شوي خو بو قيامتيش مع الله مش يقورة خدمتي دينا بلام إيما بياني هلصيد بيد لو كانوا تعالى تشني بياكين بس بيد لو ناكنوا تعالى تشني خدمتي أم دينا بكين قورتين عبادتي بو قيامتي إنسان كبيسر برزة بخدمتي دينا لئن يهدي الله بهداك رجلا واحدا خير لك من الدنيا وما فيها أجر وقت بيجنمون أبو أجر الله نصر أوهم خبات كاري وفدا كاري وجان فدائي أصحابي بيغمر صلى الله عليه وسلم يجنمون كغزوة أحد هاتا بيشي غزوة أحد أو غزوية كقريشية كانوا همي أو دوربر بون بيكو يستيان بن بس شاري مدينة بيغمر صلى الله عليه وسلم مشاوري كر لنا مدينة بمينينو باشا بين باشا يا بچینە دەرەوە بعضێک لەوانی لە بەدرا بەشداری نەبوون تیان با لە ناو مەدینەیە بمێنینەوە بچینە دەرەوە پیان خۆش بوو بەگوێ ئێوانی کرد المهم سەحابەیە هەبوو پێڵیان عەبدوڵڵای کوڕی حەرامی ئەنساری ئەم پیاوە 6 کچ و 1 کوڕی هەبووە 6 کچی هەبووە 1 کوڕیش کوڕەکەی ناوی جابیرە 1200 فەرمودەی لە پێغەمبەر ڕوایەت کردووە مەشهورە جابیری کوڕی عەبدوڵڵا
جابر ئەچێتە لای باوکی ئەڵێ باوکە گیان تۆ مەیە بۆ ئەم جەنگە من لە بری تۆشە چم تێگەی من لە ئەو ڕازی نابێ هەر ئەڵێ خۆشمێن بەڵام وەرە جابر گیان پێ ئەڵێ توخوا تۆ مەیە پێشێ با تۆ هیچ لێ نەیە چونکە من خۆم خەوم بینیەوە بە شەهیدەکانی بەدرەوە خەوم بینیەوە بە شەهیدەکانی بەدرەوە پێیان وتوم کە ئێم بۆ لە ئەچم بۆ لە ئەوان من ئەزانم شەهیدە بم بەڵام تۆ مەیە ئاگال لە خوشکەکانە بێ و هەنێ قەردیشمان هەیە بیدەرەوە غەزوەی ئوحود یەتە پێشێ و جەنگ کۆتاییە ئەم پیاوە شەهیدە بێ کە شەهیدە بێ ئەمەندەی جێگەت ڕم و تیر و ئەوانە پێوێ بە حاڵ ناسرێتەوە پێغەمبەر صلی الله علیه و سلم مێتە سەر تەرمەکەی ئەبینێ تەرمەکەی مەلائیکە سێبەریان بۆ کردەوە باڵی هەڵیەگرن پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ حتا هەڵتان کرد و بەرزتان کردەوە مەلائیکەکان سێبەریان بۆ کردبوو المهم ئەینێژن کە ئەینێژن جابر بانگەکە کوڕەکەی ئەبینێ زۆر ناڕەحەتە زۆر ئەگری زۆر بێتاقەتە ئەڵێ مالەکە مالی ئەڕاکە منکەسیرەن یا جابر ئەڵێ ئەتبینم زۆر دڵشکاوی بۆ ئاکەی جابر ئەڵێ یا ڕەسوڵ الله وەڵاهی باوکم بە پلەیەکی گەورە گەشتووە خەفەت بوون بەڵام وەڵاهی خەفەت لە کچەکان ئەخۆم و لەو قەرزانەی لەسەرمە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی ئەی جابر سوێن بە گەورەی خوا خوای گەورە هەتا ئێستێ هەر کەسێک چووەتە خزمەتی ڕوبەڕوو قسەی لەگەڵ نەکردووە بەڵام وەڵاهی خوا ڕوبەڕوو ئاوا قسەی کرد لەگەڵ باوکی تۆ پێی وتی ئەی جابر یا عەبدی جابر پێی وت یا عەبدی تەمەنە عەلەی ئەچیتەوە بۆ بکەم خوای گەورە بەس بە باوکتی وت تەمەنە عەلەی ئەمە مەقام ئەمە پلەیە با ئینسانی چیشی نێوێ لە حیاتی دنیاە کاتی ئەم بەختەوەریە بینی یا لەیتە قەومی یعلەمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وتي تمنى علي باوك دوتي يا رب بس بمگەڕەوە بۆ دنیا باجارێکی تیژ لە پێ ناوی دینەکە تا شەهید بمەوە بەس خوای گەورە فەرمی تازە من بڕیارم داوای هات ناگەڕێتەوە چیتر تێ بۆ بکەم فەرمی بە پێغەمبەر و سەحابەکان بگەیەنە کە من لە چ ناز و نیعمەتەکان العنم ئایەتە هات ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا چوونەوە مەدینە کابرایە هات جوولەکە بوو یەخەی بە جابر کرد وتی باوکە قەرزارە قەرزەکانم بەرەوە زۆر تکای لێ کرد تەئجیلی نەکرد بردی بۆ لای پێغەمبەر صلی الله علیه و سلم وتی یا ڕەسوڵ الله باوکی من قەرزاری ئەم پیاوە بووە تکایەکی لێ بکە با تەئجیلی کا بۆمان وتی لا ئەفعەل یا ئەبا قاسم وتی نایکەم وەختێ تێ بمەنەوە وتی ئەی جابر چیتان هەیە وتی باخێکمان هەیە 15 بن خورمای تایە وتی وەرە با بڕۆین دەستی جابری کرد بردی بۆ ناو باخەکە لەناو باخەکەیە وتی ئەینە عەریش و کەپرەکە کوا کە ئەو کەپرەی فەلاحوشە وتی ئەوە یا ڕەسوڵ پێغەمبەر صلی الله علیه و سلم چوو دوورکە نوێژی دا بەست و دانیشت دوعای کرد سەلامی داوە دوعاکانی تەواو کرد فەرمووی بڕۆ دووسە کەس بێنە باخەکە بڕۆ وتی یا ڕەسوڵ الله باخەکە وشکە هیچی پێوە نییە وتی بڕۆ چوو چەند کەسێکە سەیرەکە خورمای پێوە لە هی باخەکانی ترسیاتر هەموویان تەکان قەرزەکانیان لێدایەوە یەک تەبەقیەنا بۆ لای پێغەمبەر صلی الله علیه و سلم کە بینی وتی مەچێ وتی یا ڕەسوڵ الله باخەکەی ئێمە بەخوا لە باخی دراوسەکانمان زۆرتر خورمای جوانی پێوەیە یەک دەنکی هەڵگر خستە دەمی فەرمی ئەشهەدو ئەنی ڕەسوڵ الله شاهیدێ من پێغەمبەری خوام ئەمانە بە ڕۆحیان عومەری کوڕی خەتاب پشتی بیلالی هەڵدایەوە کە بینی هەر هەمووی سوتاوە بە ملیەکە وتی ئەمە بۆ وایە ئەی بیلال وتی وەڵاهی ئەمە ئاگریانە کردەوە پشکۆکانیان بە چەوری پشتی منە کوژاندەوە تێی چۆن تەحەمموڵ کرد وتی خۆشەویستی خوا و پێغەمبەر زیاتر بوو لە ئێش و ئازارەکە بە فەرمەیەکی ئەسحاب بە خوێنیەوە ئەسحابە بەڕێزەوە پیاوانە کە خەیرە ئومەت بوون وخرجت للناس ئەم دینەگەی بە ئێمە یەکێک لە ئەرکی ئێمە واجبی ئێمە بەرامبەر بە پێغەمبەر پشتگیریە لە دینەکەی بە کەلیمەیەک بە نووسینێک بە خوتبەیە بە وتارێ بە هەڵوێستێ بە پارە بە سەرۆت و سامان بە هەر نەوعێک بێ لە تێکۆشان و جیهاد و خزمەتی ئەم دینە واجبمانە بەزۆ سەرتان نێشێنم سێم نەسرەت و پشتگیریە چوارم واتبعوا النور الذي أنزل معه اتباع لا أو قرآني بيغمر هنايتي صلى الله عليه وسلم يعني إما أركو واجبي شوار همين ما مرانبر بيغمر من بم نعمة جوري كباس مان كزناب افتتاحي كزوج وان كجورتي من نتي خوايا أو اتباع لسنة كاني بكين بقوي بكين ببي فرمانة كاني رفتار بكين مالو منال ماني لسر تربية كين خواي جورا سبحانه وتعالى القرآن فرميتي هركز بقوي بيغمر كبقوي مني كرتوه ومن يطع الرسول فقد أطاع الله
ئەوەی بەگوێی پێغەمبەرەکە بەگوێی خوای قل کردووە. إن كنتم تحبون الله فاتبعون فاتبعوني يحببكم الله ويغفر لكم بەرامبەر بە ئیتیباعتان لە پێغەمبەر خوا ئێوەی خۆشەوێ گوناهەکانی شەبەخشێ. بەڵام معنای یعنی ئیتیباع لە پێغەمبەر صلی الله علیه و سلم هەموو جارێک دەڵێن کە پێغەمبەرمان خۆشەوێ. خۆشەویستیەک تەواو نییە ئەگەر ئیتیباعی لەگەڵ نەبێ، ئەگەر شوێنکەوتنی سنەتەکانی لەگەڵا نەبێ. ئەو سەحابەی باسمان کرد ثەوبان ئەوەڵێ من پێغەمبەرگیان تۆم خۆشەوێ، بەس خوا فەرمێ ومن يطع الله والرسول ئەوەی بەگوێیان بکە. یعنی ئەو کەسەی کەوا بەگوێی پێغەمبەرەکە معنایەوەیە خۆشی ئەوێ. شاعرێکی عەرەب وتوێتی تعصي الإله وأنت تظهر حبه لعمري هذا في القياس بديع لو كان حبك صادقا لأطعته إن المحب لمن يحب مطيع. کەسێک بڵێ ئەوم خۆشەوێ مەفروضە بەگوێی بکە، چونکە ئەگەر بەگوێکردن خۆشەویستی لەگەڵا نەبێ عیبادەت نییە. بەس ئێسێ ئەشێ من یەکێکم خۆش بوێ بەڵام بەگوێیشی نەکەم، ئەشێ بەگوێ یەکێ بکەم خۆشم نەوێ، بەڵام خۆشەویستی خوا و پێغەمبەر صلی الله عليه وسلم معنای خۆشەویستیە قەلبیەکەیە لەگەڵ تاعەتە جەسەدی و لاشەیەکەش. بۆیە کە هەر کەسێ بەگوێی پێغەمبەرکە صلی الله علیه وسلم و بە شوێن سنەتی پێغەمبەرکە صلی الله عليه وسلم ئەوە ئەم چوار ئەرکە ئەوە مفلیح و ڕزگار بوون. ئەوە اتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. فلاح و ڕزگاری ڕاستەقینە بەڕاستی ئەم چوار ئەرکەیە جێبەجێکردنی بەرامبەر بە پێغەمبەر. ئومێد دەکەم لە مانگی لەدایکبوونی خۆشەویستە ئەم چوار ئەرکە جێبەجێکردن، گرنگترینیش بەرامبەر بە پێغەمبەری خۆشەویستمان ئەوەیە. جنابی مامۆستا زۆر سوپاس دەکەم، خوای گەورە پاداشتی بەخێر بداتەوە، خوای گەورە بمانکە بە شوێنکەوتویەکی ڕاستاڵ و ڕاستەقینەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئامین ئینشاء الله. خوای وەش موفق و سەرکەوتووکە و اللهم بەردەوام سەڵاوات لەسەر ئەو خۆشەویستە بین هەتەن لایق نین، بەڵام بخۆشەویستی ئەو گەورە ئەبین. یا من بحب المصطفى قد أولعوا أكثروا من أزيدوا من الصلاة عليه وأكثروا يكفيك فخرا يا محب محمد إن المحب مع الحبيب سيحشر. صلى الله عليه موفق وسلم. خوای گەورە پاداشت باتەوە مامۆستا. خواجە ناویشتان بخێر. بینەرانی عزیز و خۆشەویست، بەم شێوەیە هاتمە کۆتایی ئەڵقەیەم جارەی بەرنامەکەتان تا بە یەکگەشتنەوەی تر بەخوای گەورە مێرەبانتان ئەسپێرم. خوای گەورە بمان کاتە شوێنکەوتویەکی ڕاستەقینەی پێغەمبەرەکەی صلی الله عليه وسلم.